بسیاری سێم ئەگەر پوفدانێک گازی هیلیۆمی تێبکرێت لەژێ پەستانی نەگۆڕدا کە بڕەکەی 4.3 جاران دەتوان 5 پاسکال بی، کەواتە 4.3 جاران دەتوان 5 پاسکال بری پەستانەکەیە. و قەبارەی پوفدانەکە لە 1.8ەوە، 1.8 جاران دەتوان سالب 4 متر سێجاوە، بوو بە 9.5 جاران دەتوان سالب 3 متر سێجا زیادی کرد. کەواتە قەبارەکە لە 1.8 جاران دەتوان سالب 4 متر سێجاوە زیادی کرد و بوو بە 9.5 جاران دەتوان سالب 3 متر سێجا. کەواتە قەبارەی یەکەم و قەبارەی دووەمان هەیە. ئایا ئەو ئیشە چەندە کە گازی هیلیۆم لەسەر پوفدانەکە دەیکات؟ ئەو ئیشەی گازی هیلیۆمەکە دەیکات یاسای ئیش دادەنین، ئیش یەکسانە بە پەستان جاران گۆڕان لە قەبارە. پەستانەکەمان بریتێ لە 4.3 جاران دەتوان 5 گۆڕان لە قەبارە، دەکا قەبارەی دووەم کەم قەبارەی یەکەم 9.5 جاران دەتوان سالب 3 کەم. بۆی ئەو توانێت ڕێک بێخین بی ئەویش بکەینە دەتوان سالب 3، دەیکەینە 0.18 جاران دەتوان سالب 3. ئێستا ئەو دوو ژمارەی کەم دەکەین و ئەنجامەکەی ئەو دوو ژمارەی جارانی 4.3 دەکەین، کە ئەنجامەکەی هەمووی دەکاتە 331.1 جول. سەری چوارەم لە لولەکی بزوێنەرێکی هەڵمدا، هەڵم لەژێر پەستانێکی نەگۆڕدا دەگوازرێتەوە بە شێوەیەک ئیشێک لەسەر پەستێنەرەکە دەکات. بڕەکەی 0.84 جوڵە، کەواتە ئیشی بەڕێکراو بریتیە لە 0.84 جوڵ. ئەو پرسیارە ئیشەکەی داینێ جیا لە هەموو پرسیارەکانی تر. پەستانی هەڵمەکە بدۆزەوە، کەواتە ئەوەی دەمانەوێت بریتیە لەسێ پەستانی هەڵم. پەستانی هەڵمەکە بدۆزەوە ئەگەر بزانیت تیرەی پەستێنەرەکە 1.6 سانتی مەترە، تیرە بریتێ لە 1.6 سانتی مەتر و دووریەک دەبڕێت بڕەکەی 2.1 سانتی مەتر لە هەر قۆناغێک، دووری بریتێ لە 2.1 سانتی مەتر. پێش هەموو شتە چی؟ هەموو سانتی مەترەکان لار دەبەین، جارانی دەتوان سالب دووی دەکەین تاوەکو ببتە مەتر. هەموو سانتیمەترەکان جارانی دەتوان سالب دووی دەکەین تاوەکو ببتە مەتر. ئەو پرسیارە دەبێت تۆزە ورد بی هێمای تیرە دی دادەندرێت و هێمای دووری و لادانیش لێرە هەر دیماندانە، لەبەرەوە تیرەکەی بنووسین بنووسە تیرە. بۆچی تیرەی دایێ تاوەکو تیرەی دابەش دووی بکەی تیرەکە ببتە چێ؟ ببتە نیوە تیرە. نیوە تیرەت بۆچیە؟ چونکە ڕووبەری لولەک ڕووبەری پانەبرگەی بازنەیە، کەواتە ڕووبەر دەکاتە پای ئار دووجە. پای چەندە؟ 3.14 جارانی 1.6 جاران دەتوان سالب دوو دابەشی دوو، دوو جاران دەتوان سالب 4 مەتر، کەواتە مەتر چێ؟ دووجە. کەواتە ڕووبەرەکەمان دۆزیوە. ڕووبەرمان بۆچیە؟ چونکە لە یاسای ئیش یەکسانە بە پەستان گۆڕان لە قەبارە. لە جیاتی گۆڕان لە قەبارە ڕووبەر و لادانی دەنووسی، ڕووبەر و لادان. ئێستا ببینین چی لەمە دەوێ؟ پەستانی دەوێ. ڕووبەرمان تازە دۆزیوە، هەیتمان لادانەکەشمان هەیە، ئیشەکەشمان هەیە، ئیشی بەڕێکراو. کەواتە پەستان یەکسانە بە چێ؟ یەکسانە بە ئیش لەسەر ڕووبەر جارانی لادان. ئیشەکەمان چەندە؟ 0.84 جوڵە. 0.84 جوڵە. ڕووبەرەکەمان چەند دەرچوو؟ دوو جاران دەتوان سالب 4 مەتر دووجا دەرچوو، دۆزیمانەوە. و هەروە ئەو دووریەی دەی بڕێت چەندە؟ 2.1 جاران دەتوان سالب 2. ئەو سالب 2 لەبیر مەکە، چونکە ئەوە سانتیم و گۆڕیمان کردمانە مەتر. ئەنجامی ئەو پرسیارەی بە نزیکراوی
دكاتا دوزاران دتوان بينس باسكال دوزاران دتوان بينس باسكال لبرت باسكال دارين شو كا باستان ما دوزيوا